تەوەرێکە پەیوەستە بەوەی کە کەسێکی ئازیزت لە دەست دەی تا چەند ئەتوانی خۆت کۆنتڕۆڵ کەیت یاخو کەسان و خێزان و ئەو کەسانەی لە چواردەورتن تا چەند هاوکارت هەبن لەم بابەتەیا وە لە هەمان کاتیشا ئەگەر بیبەستینەوە بەم ڕۆژەوە کە 33 ساڵ تێپەڕەبێ بەسەر جینۆسایدی ئەنفالا ئایا ئەو کەسانەی کە لە دەستمان چوون و بەو تاوانە گەورەی کە بەرامبەر میللەتی کورد کرا هەتا ئێستاش ئەو زامە لەسەر دڵی هەندێ دایک و هەندێ خێزان ماوەتەوە ئایا ئەو کەسانە چۆن ئەتوانن بە شێوازێکی باش لەناو کۆمەڵگایا مامەڵە بکەن یاخود کۆمەڵگا تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەو زام و خەمە گەورەیە لەسەر شانی ئەوان کەم کاتەوە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک تاریق نەجیب وەکو توێژەری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک تاریق زۆر بەخێر بێی بەیانی سڵاو باش. لێ بێ بەیانی باش بۆتان. سڵاو لە جەنابیشتان زۆر و زۆر بەیانی سپاس. ئێوەش باش سپاس. سەرەتا با لێ بچین لای بابەتەکەمان بەڕێز تاوەکو توێژەرێکی دەروونی لەمڕۆیا کە 33 ساڵ تێپەڕەبێ بەسەر ئەو تاوانە گەورەی کە بەسەر میللەتی کورددا کراوە چیتان هەیە بیڵێن؟ بە ناوی خوای گەورە هەزاران دروود سڵاو ئەنێرین بۆ گیانی پاکی ئەو دایک و خوشک و برا و باوکانەی کە لەو کارەساتەیا گیانیان لەدەستدا. ئەوان لێرە ڕۆشتن بە ستەم لێکراوی. بەڵێ. ئومێدەخوازین لەلای خوای گەورە پاداشتی ئەو ستەم لێکردنەیان بدرێتەوە. ئێستایان زۆر خۆشتر بێ لەو کاتەی کە تیایا ژیاون. داواکارین لە خوای گەورە کە سەبوری بە دڵی کەس و کاریان بات و هیواداریشین جارێکی تر نە لە کوردستان نە لە هیچ بستێکی ئەم سەر زەویەدا مرۆڤ ئەوەنە بوێری و دڕندەیی تیا نەبێت کە بتوانێت بە کۆمەڵ خەڵکی زیندوو لە ناو بات، کە بتوانێت بە بێ تاوان خەڵک بکوژێت. ئەمە ئەو ئومێد و هیوایە کە لە سەرەتای ئەم بەرنامەیە هیوادارین بیخوازین. هیوادارین کەسوکاری بەڕێزی ئەنفالکراوەکانیش ئەوەندە چاکەیان لەگەڵا بکرێت کە بتوانن ئازاری ئەو کارەساتە لەسەریان سووک ببن. زۆر ڕاستە دەستت خۆش بێ کاک تارق با ئێستا قسە لەسەر بابەتەکەی خۆمان بکەین لە کاتێک هەریەک لە ئێمە کە کەسێکی ئازیزمان لەدەست دەین پێویستە کا لەو کاتانەیە چۆن مامەڵە بکەین لەو کاتانەیە چۆن کۆنترۆڵی خۆمان بکەین بۆ نمونە لە کاتێکا کە مەرگەساتێکە بێ یاخود مەرگەساتی وەکو ئەنفال لەم کاتانەیە کەسوکاری ئەنفالکراوەکان چۆن بۆ نموونە مامەڵە لەگەڵ ئەو دۆخەیا بکەن؟ چونکە بێگومان هەمیشە وتراوە ژیان لە دوای کەس کۆتایی نایەت، بەڵام ڕەنگە کۆمەڵێک بیرەوەری و یادەوەری هەبێ کە هەمیشە و بەردەوام لەگەڵمانا بژین. زۆر ڕاستە. سەبارەت بە مامەڵەکردن لەگەڵ لەدەستدانی کەسە نزیکەکانە، بەڕاستی یەکێکە لە بابەتە هەستیارەکان، چونکە هەم بەشێکە لە ژیان، تۆ مادام کەست هەیە کەواتە حاڵ لە دوو فەقەرە بەدەر نیە وەکو کورد دەڵێ یان تۆ تەمەنت درێژە و مەرگی ئەوان ئەبینیت یان ئەوان تەمەنیان درێژە و مەرگی تۆ ئەبینن ئیتر خۆ ماندنەوە بۆ هیچ مرۆڤێک نیە بەڵێ. مادام بەشێکی بنەڕەتی و دانەبڕاوە لە ژیان مرۆڤ ئەبێ خۆی ئامادە کا بۆ چۆنێتی مامەڵە کردن لەگەڵ ئەم حاڵەتەیا ڕاست. لەوە ئەچێ زۆر شتی کە هەبێ لە ژیانا توشی هەندێ کەسمان نەبێت بەڵام ئەوەی کە بە حەتمی توشی هەر هەموومان ئەبێت بریتیە لە لەدەستدانی کەسە نزیکەکان یا دواجار کۆچی دوایی خۆمان. لەبەرئەوە حاڵەتێکە ناکرێت نەزانین چۆن مامەڵەی لەگەڵا ئەکەین، ناکرێت خۆمانی بۆ ئامادە نەکەین. لەدەستدانی کەس سەختترین شتێکە کە بەسەر مرۆڤا بێت. زۆر ڕاستە. یانی لەوە سەختتر نییە کە مرۆڤ کەسێکی نزیکی لەدەست بات، باوکیەتی، دایکیەتی، برایەتی، خوشکیەتی. بۆ؟ چونکە دابڕانێک بەپێی ئەو دیدە مرۆڤییەی کە خۆمان هەمانە، ئێمە لە ژیانا پێکەوەین لێرە. ڕاهاتووین، بەشێکین لە یەکتر. کاتێک کە ئەم کەسەت ئەڕوا، ئیتر جارێکی کە لەم مەسرەحەیا، لەم گۆڕەپانەی کە پێی ئەوترێ ژیانی دنیا، ئێمە یەکتر نابینینەوە. و لەوە ئەچێ ئەم کەسە پشت پشت و پەنایەکی گەورەی ئەو مرۆڤە بووبێ. لەوە ئەچێت یارمەتیدەرێکی، خۆشەویستێکی، کەسێکی نزیکی. بۆیە کارەسات نییە لەمە گەورەتر بێ و گەورەییەکەشی لەوەیە کە وتم جارێکە نایبینیتەوە و دووبارە نابێتەوە. دەوڵەمەنی، هەژار ئەبی ئەگەری هەیە جارێکی کە دەوڵەمەند ببیتەوە. بێ دەسەڵات دەسەڵاتت هەیە کورسیەکەت نامێنێ جارێکە ئەگەری هەیە کورسیەکەت مناڵ لە دەست ئەیەی جارێک هەیە مناڵێکی کە بەس کاتێک بمبورە ئەو نمونەیانم غەڵەت بوو مناڵێکی کە دێتەوە بەس ئەو مناڵە جارێکی کە نایەتەوە یعنی جارێکی کە ئەم مرۆڤە لەسەر ئەم گۆڕەپان و شانۆی ژیانە نابینیتەوە بۆیە مادام ئەگەری دووبارەبوونەوە و یەکتر بینینەوە نییە لە ژیانی دنیایا بۆ ئەم مرۆڤانە ئەمە گەورەترین کارەساتە لەسەر دڵی مرۆڤ وە ئەگەر مرۆڤێک هەبێت بەم جۆرە مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا نەکا و بە ناڕەحەتی نەزانێ نەخۆشە لە ڕووی دەروونییەوە. ناکرێت لەدەستچوونی 100,000 دیناری لەگەڵ لەدەستچوونی باوکی یان براکەی یا مامی وەکو یەک وابێ. نابێت لەدەستچوونی پلە و پۆست و. دامەزراندنەکەی وەکو لە دەستچوونی کەسوکارەکەی وابێ. لەبەرئەوە کارەساتێکە بۆ خۆی گەورەیە. بەڵام ئەم مرۆڤەی کە خوا دروستی کردووە و ئەم ژیانەی کە خوای گەورە دروستی کردووە هەموو ئەمانەی تیایە. ئەم توانایەش بە مرۆڤ دراوە کە بتوانی لە بەرامبەر تەواوی ئەو کارەساتانەی کە بەلاتەوە سەختە تۆ بتوانی ڕابوەستی. مرۆڤ کائینێکی زۆر زۆر گەورەیە. کائینێکی زۆر بەهێزە، زۆر بەتوانایە، زۆر جیڕە، توانای مانەوەی هەیە. یانی جاری وایە ئێمە بیر ئەکەینەوە ئەڵێی وەڵای گەر فڵان کەسم بمرێ ئیتر من ژیان لە دەست ئەیەم. ئەشمرێ و ژیانیش لە دەست نایەی. ئەڵێی ئەگەر فڵان شتم بەدەستا بێ بە دڵنیاییەوە من بەرگە ناگرم. بە دڵنیاییەوە ئەکەویتە ناو بارودۆخەکەشەوە و بەرگە ئەگری. چونکە مرۆڤ بۆ ئەم ژیانە دروست کراوە کە مردنیشی تیایە. کە کارەساتیشی تیایە. بۆیە تەسەورەکە بەرامبەر یانی سەرەتا دیدە، دید بەرامبەر بە لەدەستدانی کەسە خۆشەویستەکان و بە لەدەستدانی خۆمان ئەوەیە کە حاڵەتێکی سروشتیە لە ژیانا ڕوایە سەختترین شتێکە کە بەسەر مرۆڤایە بەڵام مرۆڤ لەوەش گەورەترە کە بەرگەی ئەم حاڵەتە ناگرێ بەرگە ئەگرێ زۆر ئەمە وەکو باشە. حاڵەتی ئاسایی بەڵام کاتێک کە ئەبێ بە کارەسات بمبورە بەڵێ. مەرگە مەرگەساتەکە ناڕەحەتترە کارەساتەکە ڕاست. ناڕەحەتترە ئازارەکەی جەرگبڕترە یانی تۆ باوکت دایکت برات خوشکت هاوسەرت ئەمرێت تۆ ئەمریت بۆ ئەوان ئەمە حاڵەتێکە وەکو حاڵەتە نۆرمەڵەکان کە لە تەنیشتیشما ڕوو ئەیا، بۆ دراوسێکەم، بۆ خزمەکەم، بۆ کەسوکارەکەم. یەک کەسە. لە حاڵەتێکی دەگمەنا، حاڵەتی سەیارەیە یا کارەساتێکی سروشتیە نەفەرێک ئەبێ بە دوو. بەڵام کاتێک کە ئەمە بێتە کارەساتێکی مرۆیی لەگەڵ ئەوەی کارەساتێکی سروشتیە، مرۆ مردن هەر هەیە بەڵام ئەبێتە کارەساتێکی مرۆیی ئەبێتە کارەساتێکی نا ئینسانی ئەبێتە ستەمێک و چەوساندنەوەیەکی گەورە ئازار و ناڕەحەتی ئەمە زۆر زۆر لەسەر دڵی مرۆڤ سەخت تر ئەبێ بەڵام هێشتا مرۆڤ لەوە گەورەترە کە بەرگەی هەموو ئەمانە ئەگرێت چونکە ئەمە مرۆڤ بەدەستی خۆی یان بەسەر خۆیا ئەهێنێ یا بەسەر بەرامبەرەکەیا ئەهێنێ. مرۆڤەکان توانای ئەوەیان هەیە کە لە بەرامبەر ئەم حاڵەتانە هەڵوێستێکیان هەبێت کە دروست بێت، جا هەڵوێستە دروستەکە چییە ئەکرێ گفتوگۆی. زۆر باشە ئێمە ئەگەر باسی مرۆڤ بکەین و سروشتی ژیان بکەین ئێمە هەموو کەسێکمان لە دەست دەچێ و خۆشمان لە دەست دەچین چونکە دڵنیام. ماوەیەکی کاتی لە ژیان ئامێنینەوە بەڵام بە پێی ژینگە و بە پێی کۆمەڵگا و بە پێی دابونەریتەکان ئەمە گۆڕانکاری بەسەرایەت. ئێمە وەکو میللەتی کورد میللەتێکی کۆمەڵایەتین، هەمیشە تێکەڵبوونمان هەیە، هەمیشە پەیوەستین بە یەکترەوە، ئیتر لە ڕووی خێزانەوە بێ، لە ڕووی خزم و دۆستەوە بێ، لە ڕووی کۆمەڵایەتیەوە بێ، هەمیشە ئەمەنە تێکەڵ یەکتر بووین، ئەگەر یەکێکمان لە دەست بچێت، کاریگەریە دەروونیەکان زیاتر لەسەر ئێمە قووڵەبێتەوە، ئیتر لە دەستچوونەکە بە چ هۆکارێکە، هۆکارەکان جیاوازن. کەواتە ئەو بارە دەروونیەی کە لەسەر ئێمە قورسترە، تا چەند ئەتوانین خۆمانی پێ کۆنتڕۆڵ کەین؟ ئایا بە مروری زەمەن یاخود ئەتوانین ئێمە هەمیشە بۆستین و بڵێین چاوەڕێی خراپتر ناکەین؟ بارە دەروون کۆمەڵایەتیەکە کە ئێمە پەیوەندیەکی بەهێزمان هەیە هەردوو دیوەکەی بۆمان کاریگەرە هەم لەدەستدانی کەسەکەمان یان کەسەکانمان کاریگەری زیاترمانە چونکە هۆگری زیاترمان هەبوو یادگاری زیاترمان هەبوو پەیوەستی زیاترمان هەبوو تەواوکاری یەکتر بووین هەمیش لە مردنەکەیا بە پێچەوانەوە سوود لەم پەیوەندیە کۆمەڵایەتیە وەرەگرین. کاتێ مرۆڤێک تەنهایە، کۆمەڵگایەک بە تەنها ئەژی، بە تەنها ئەمرێت، کەسێک نیە، کەسێک نیە دڵنەوایی بکات. یانی تۆ بیهێنەرەوە یادی خۆت، کاتێک کە کەسێکی نزیکت ئەمرێ و لە تەنیشتەوە براکەتی لێیە، ئامۆزاکەتی لێیە، مامتی لێیە، خاڵتی لێیە، پوورتی لێیە، کەسە نزیکەکانتی لێیە، هاوڕێتی لێیە، ئەسڵەن کەسێکی لێیە لە دوورەوە بەرنامەکەی تۆی بینیوە، دوو ڕستە ئیستیفادەی لێ کردووی، بە ئەرکی سەرشانی خۆی ئەزانێ بەشێک بێ لە دڵنەوایی کردنی تۆ. کە دێت لە تەنیشتا ئەوەستێ خۆ هیچ یەکێ لەمانە ناتوانن مردووەکە بۆ تۆ بگێڕنەوە بەس ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە کە لە نێوانتانا هەیە ئەم عەلاقاتەی کە لە بەینی ئەم تاکانەیا هەبوو ئەم هاوسۆزی و هاوپەیوەستیە لەم کاتەیا کە دەست ئەخاتە سەر شانت ئەڵێ بێتاقەت مەبە مەگری ئەمە بەشێکە لە ژیان و هەموومان ئەمرین ان شاء اللە بۆ شوێنێکی باش ڕۆشتووە بۆ بەهەشت ڕۆشتووە خوا سەبوریتان با هاوبەشی خەمتانین، بەم ڕستانە چی کرد بۆ تۆ؟ ئەتوانێت مردووەکەت بۆ بگێڕێتەوە؟ ناتوانێت. ئەتوانێت ژیانی پێ ببەخشێتەوە؟ ناتوانێت. بەس ئەی دڵ و دەروونی تۆ؟ دڵ و دەروونی تۆ ئارام ئەبێتەوە. بۆچی؟ چونکە ئەم یاسایەکی فیزیاییمان هەیە، یانی ئەڵێ کاتێک هێزێک ئەکەوێتە سەر فشارێک، هێزێک ئەکەوێتە سەر ناوچەیەکی بچووک، فشارەکە بە تەواوی بەهێز ئەبێ. بەس کاتێک کە پانتاییەکە زیاد ئەکەی، مەساحە زیاد ئەکەی، هێزەکەش بڵاو ئەبێتەوە. کاتێک تۆ بە تەنها خەم و خەفەتی لەدەستدانی یەک کەست هەڵئەگری زۆر قورسە لەسەرت، بەڵام کاتێ 20 کەس، 50 کەس، سەد کەس لە تەنیشتا ئەوەستێ و هاوبەشی خەمی تۆن، ئەو کاتە ئەم خەم و خەفەت و ناڕەحەتیە دابەش ئەبێ. بۆیە ئەبینیت لە کۆمەڵگای خۆمانا زۆر ناڕەحەت ئەبین بۆ مردوو. بەڵام دوای سێ ڕۆژیش زۆر ئاسایین. بۆچی؟ هەڵە سەبوری ئەوانەمان بە. پێ وتراوە کە هاوبەشی خەمتین، لەگەڵتاین، خەم مەخۆ، بەشێکە لە ژیان، ئێمەش هەر وابووین، خۆ خۆمان هەموو ئەمانە ئەزانین. یانی بۆ خۆم یانی هەر پێشتر خۆمان بە خەڵکمان وتووە. ڕاست. بەس لە کاتی کارەساتا مرۆڤ. ئەم بیرکردنەوە عەقڵانیەی نامێنێ. دەیان جار تۆ توشتە تەعزیەی خەڵکەوە پێت وتوە خۆت خۆشبی خەم مەخۆ ژیان بەردەوام ئەبێ ان شاء اللە ناڕەحەت مەبن باوکتان کەسێکی باش بوو براکەتان کەسێکی باشە ئەمە باش. تۆ باسی ئەو کاتاکەی کە بۆ نمونە لە چواردەورە قەرەباڵغە کاک تارق بەڵام لە دوای ئەوەی کە ئیتر بۆ نمونە پرسەکە بەرەو ئەوە ئەچێ کە بەرە بەرە خەڵکی بچنەوە ماڵەکانی خۆیان ئەو کاتە درک بەوەکەی کە تۆ بە تەنیا ماویتەتەوە کە تۆ کەسێکی ئازیزت لە دەست داوە کە تۆ بۆ نمونە باوکت لە دەست داوە دایکت لە دەست داوە یاخود هەر کەسێکی نزیکی تر بێ لە دەستت داوە ئەو کاتە گرنگە کە ئێمە چۆن تێیدا مامەڵە بکەین ئەو مامەڵە دروستەی کە تۆ باست لێوە کرد ئەبێت لەو کاتەیا چۆن بێت چونکە ئیتر ئەو کاتە هەست بە ئەو بۆشای و فەراغاکی کە لە ژیانی تۆیا دروست دەبێت. بە دڵنیایەوە مەسئولیەتی یەکەم لەسەر ئەو کەسەیە کە بابەتەکەی لێ ئەقەومێت. ئەبێ ڕاست. هەم لە کاتی ئەوەشا یەعنی سنووردار بێ مامەڵە کردن لەگەڵ مردنی کەسە نزیکەکەتا. خۆ تۆ ئەو مرد خۆشت ناکوژی. بێ مانایە. ئەو مرد خۆت ناڕنی. ئەو مرد ئیزڕاب لە خواردن ناکەی. مامەڵە لەگەڵ مردنا مامەڵەیە لەگەڵ بەشێک لە ژیانا کە حاڵەتێکی سروشتیە بەس ئازاربەخشە. تەواو. سنوورێکی دیاریکراوی هەیە. کاتی تەعزیە ڕۆژێکە، دوو ڕۆژە، سێ ڕۆژە، چوار ڕۆژە. ئیتر لەمەودوا ژیان خۆ ئەبێ بەردەوام بێ. شتێکی بێ مانایە. ناکرێ هەر لەبەرئەوەی کەسێکت مردووە ئیتر هاواری دنیا بکەیت و بقیژێنی. مردنە و حاڵەتێکە بەسەر هەموو کەسێک هاتووە. دوای ئەوەش چۆن بیر ئەکەینەوە؟ دوای ئەوە بەم جۆرە بیر ئەکەینەوە با بگەڕێینەوە سەر حاڵەتە عەقڵانییەکە. باش. ئێمە چی بکەین باشە؟ بۆ چیش خراپە؟ باشە من ئەگەر لە خەم و خەفەتی هەمیشەیا بمێنمەوە چیم دەست دەکەوێ؟ بۆ خۆم بۆ مردووەکەم. خۆ مرۆڤ عاقڵە. ئەم عەقڵە جیای کردۆتەوە لە مرۆڤ لە بوونەوەرەکانی تر. من خەفەتبارم. ئەم خەفەتەش دەستی بەستووم، نە ئەتوانم بچمە دووکان و بازاڕ، ناتوانم سەردانی خزم و کەسوکار کەم، نە ئەتوانم پێ بکەنم، ناتوانم نانێکی خۆش بخۆم، تا کەی بڕۆم؟ هەموو ژیان وا بڕۆم؟ مردووەکە پێم ئەڵێ سوپاس، خەڵک پێم ئەڵێن سوپاس، ژیان لە ڕێمە وەستێ بڵێ تۆ کارەساتێکت بەسەر هاتووە زەحمە نەبێ من ئەوەستم هەتا تۆ ئەیتەوە سەر خۆت ئەوکاتە هەلەکانت دەیەمەوە. منداڵەکانم پێم ئەڵێن باوکە تۆ پیاوێکی باشی لەبەرئەوەی لەبەرامبەر ئەم کارەساتەیا ئێمەت ئیهمال کردووە و خەم و خەفەت و ئەو بابەتانە. دڵ و دەروونی خۆم بەرەو ئاسایی بوونەوە ئەڕوا، جەستە و حاڵەتی دەروونیم هێز وەرئەگرمەوە بۆ ئەوەی عەقڵانی بیر بکەمەوە و دنیا ببینم، بە دڵنیایەوە نەخێر. ئێ کەواتە ئەمە بۆ ئەکەم؟ بۆ مردن درێژ ئەکەمەوە؟ مردن کاتێکی دیاریکراوی هەیە، سنوورێکی دیاریکراوی ئێستاش ئەنفال کە یاد ئەکرێتەوە، ئەمە کارەساتێکی مرۆیی زۆر زۆر گەورەیە، باس لە ستەمێکە، باس لە مردن نییە، بەڵێ. باس لە ستەمێکی گەورەیە. بۆچی یادی ئەکەینەوە؟ بۆ دووبارە نەبوونەوەی ئەم حاڵەتە نائینسانییە، ئەگینا تەنانەت بۆ یادی مردووش من هەر لەگەڵیا نیم. یادی مردووی ئاسایی لەگەڵیا نیم، چونکە شێوازی کە هەیە بۆ چاکەکردن لەگەڵ ئەم مردووەیا، لەگەڵ کەسوکاری ئەم مردووەیا. بەڵام ئەمە، ئەوەی هێرۆشیما، کۆمەڵێ حاڵەتی کە هەیە، ئەم حاڵەتانە، ئەوەی هەڵەبجە، ئەمانە حاڵەسا ستەمێکن کە مرۆڤ بە دەستی خۆی شتێکی زۆر قیزەون و ناشیرینە کردوێتی. یادی ئەکەمەوە بۆ دووبارە نەبوونەوەی، بۆ قەرەبووکردنەوەی ئەم حاڵەتە. بەس لەسەر ئاستی تاکەکەس کە مەبەستمانە، ان شاء اللە ئەم شتانە دووبارە نابێتەوە و بۆ کەسوکاری ئەنفالکراوەکانیش ئەم حاڵەتەیە بیرکاتەوە چی دەسەکەوێ وا ڕەشپۆش بوو تا کەی؟ ئەی کەسی کە نەماوە کە حەزەکا بە ئاسوودەیی تۆ ببینێ؟ ئەی نەخێر خۆت نیت کە ئەبێ ئیتر پێبکەنیت؟ ئێ نەدەزانی پێش ئەوەش کە یەیتە دنیا، وەک وتم یەکێک لە عەیبەکانی تەمەنی درێژ ئەوەیە کە مردنی خۆشەویستەکانت ئەبینی. ئەبێ بیبینی. دوو، مەسئە بابەتی ئەوەیە کە ئێمە بۆ ئەوە دروست نەبووین هەر کەسێکمان لێ مرد ئیتر قوفڵ ببین و داببین ژیانمان بوەستێنین. هەر کەسەمان مەسئولیەتی کەمان لەسەر شانە. بەڵێ. ئەگەر کوڕێکیت گەورە ئەبی ئەبێ کەسابەت کەی لەسەر پێی خۆت ڕاوەستی بچیتە ژیانی تازەوە مەسئولیەتی مناڵ دوای ئەوە هەڵئەگری. دانیشتن بە دیار خەم و خەفەتێکەوە کە تازە ئیتر بۆت ناگەڕێتەوە شتێکی زۆر زۆر بێ مانایە. شتێکی زۆر زۆر بێ مانایە. زەرەر لە لایەنی دەروونی خۆت دەی کە بەردەوام لە کەئابە و بێتاقەتیەکە ئەمێنێتەوە، خۆشیەکان کە ماون تۆ ناخۆشیەکت بۆ هات بەقەدەر خۆی مامەڵەی لەگەڵا بکە بیخەرە سوچی خۆیەوە بەڵام دنیایەک خۆشی کە هەیە ئەمانە نابێ ببنە قوربانی ئەو حاڵەتە. کەسێکت ڕۆشت بەس دەیان کەسی کە هەیە کە تۆ ئەبینی هەستت لەگەڵا ئەگۆڕن و هاوسۆزن لەگەڵت نابێ ئەم کەسانە بەهۆی لەدەستدانی یەک کەسەوە مەحروم بن لەمەی کە تۆ پێویستە لەگەڵ ئەمانا باش بی خۆت هەیت یەخوا ئێمە بەرپرسین لە خۆمان، لە عەقڵی خۆمان، لە ڕۆحی خۆمان، لە جەستەی خۆمان، لە ژیانی خۆمان، لە خزمەتکردن بە خۆمان، نابێ ئەمە فەرامۆش بکەین. بیکە فەرامۆشی کە. براکەت مرد، هاوسەرەکەت مرد، مێردەکەت مرد، زەحمە نەبێ چیت دەست ئەکەوێ. یەخوا ئێمە عاقڵین. جا ئەمە چ لە ڕووی دینەوە چ لە ڕووی عورفی کۆمەڵگاشەوە سەیر بکە. یانی ئەوەی کورد کە بەشێکی ئەیکەن زیادەڕەویمان تیا کراوە لە هیچی ناچێت. نەوەکو غەربەکە واین کە کەسێکی ئەمرێ حاڵەتێکی نۆرمەڵە، هەندێ جار ئەگاتەوە ئاستەی وەکو مەعمەلەکەی بکوژێنیتەوە باوکی ئەمرێ هەروا سەیری ئەگا قەزیەکی ئینتاجی و سەرمایەداری سەیری مۆ نە وەکو ئەوە ئەکەین. نە وەکو لایەنە دینیەکەش ئەکەین کە کۆمەڵگاکەی خۆمان موسوڵمانە ئەڵێ لەسەر مردوەکەت بەس بێتاقەت بە بگریت ڕۆژێکە دوو ڕۆژە بە هێمنی بە هێواشی خەڵک سەرخۆشیان لێکرد دوای هەستە یەکسەر بڕۆرەوە ژیانی خۆت نە تەعزیە بۆ خۆت درێژ بکەرەوە نە خەڵکیش وا لێ بکە بەرامبەر خۆت ئیحراجیان بکەی نە بەمەیان ئەکەین نە بەوەیان ئەکەین نە ئەچینەوە ناو ژیان وەکو ئەوە نە بەم شێوەی کە دووهەم بۆ مردوەکە ئای ئێمە بۆچی ئەمە ئەکەین؟ ئەگەر بۆ خۆمان ئەیکەن قازانجی لێ ناکەین ئەی گەر بۆ مردووەکە ئەیکەن ئەدەی و قازانجم پێ بڵێ کە پێی ئەگەیەنین بڕۆ تۆ نان مەخۆ گۆشت مەخۆ بە درێژایی چوار ساڵ لەبەر ئەوەی براکەت مرد باوکت مرد براکەت پێ دەڵێ سوپاس پەیامێکت بۆ ئەنێرێتەوە پێت بڵێ بەڕاستی تۆ ئیشێکی چاکەکەی ئەمەی تۆ گۆڕەکەی منی پڕ کرد لە نور ئەمەی تۆ پلەو پایەی منی ئەگەر موسڵمان بێ و بڕوای بە مەسایلی بیر و باوەڕێکی دیاریکراو هەبێ ئەمەی تۆ گۆڕی منی پڕ کرد لە نور من پاداشتم زیادی کرد خوا بەوە لە من بورە شتێکی وا نییە لە دنیایا لەبەرئەوە مردووەکانیش یەعنی هەرگیز وە پێیان خۆش نییە کە ئێمە بەم جۆرە بین بە عەکسەوە من بڕوام وایە ئەگەر هەر یەکێک لەو بەڕێزانەی کە کۆچیان کردووە بیان هێنینەوە دنیا ئەم ئامۆژگاریە بۆ ئێمە ئەکەن ئەڵێ من ڕۆشتم زۆر شتم لە دەست دا کە ئەمتوانی بیکەم لە پیاوەتی لە چاکە لە مەردایەتی لە خوێندن لە فڵان لە فیسار تکایە ئێستا ژیان لە دەستی تۆیایە تۆ ئەمە بکە ئەمە پە تێگەشتنە لە مردنی ڕاستەقینە. من کاتێک کەسێکی خۆشەویستم ئەمرێت، کەواتە کۆتایی بە فورسەتەکانی ژیانی ئەو هات. کەواتە دەرگای چاکەکردن لە بەردەم ئەو داخرا. کەواتە ئەو ئێستا ناتوانێت بگەڕێتەوە بۆ ئەو کەسانەی کە دڵی ئازار داون داوای لێبوردنیان لێ بکا. ئەم سوودەی لێ وەرەگرم کاتێک کەسێکی نزیکم کۆچی دوایی ئەکات، تێئەگەم کە ئەو هەلەی لە دەست ئەو چوو ئێستا لە دەستی منایە. ئەو فورسەتەی کە ئەو نەیبوو ئێستا لە لای منە. بۆ خۆشی چی پێویست دەکات؟ بۆ خۆی ئەگەر ئەم کەسە براتە لەوەچێ هاوسەری هەبێت لەوە ئەچێ برای هەبێ دێم خزمەتی کەسە نزیکەکانی ئەکەم دێم ئەو مەسئولیەتەی لەسەر شانی ئەو بوو بۆی جێبەجێ ئەکەم دێم بەو شتانەی کە ئەو دڵی پێ خۆش بوو دڵی ئەو شاد ئەکەم ئەگەر بڕیار بێت دڵ شادکردنێکە بێ کە هەشە چونکە بە تایبەتی لە نێوانی منداڵ و دایک و باوکا، لە نێوانی دنیا و لە بەینی دواڕۆژا، بە پێی ئەو موعتەقەدەی کە ئێمە بڕوامان پێیە پەیوەندی هەیە. من کاتێک کە باوکم کۆچی دوایی ئەکات، کە دایکم کۆچی دوایی ئەکات، تەمەن درێژ بێ شوکر ئەو ماوە، لەم حاڵەتەیا من کاتێک چاکەیەک ئەکەم ئەویش هاوبەشە، کەواتە تەمەنی ئەوم درێژ کردەوە لە چاکە کردنا. دێم چاکەی بۆ ئەکەم. هاوڕێ هەیە، دەچم سەردانی هاوڕێکانی ئەکەم. لە ژیانا کۆمەڵێ ئاواتی هەبووە کە بێتە دی هەمووی خزمەت بە مرۆڤایەتی ئەکات. ئەچم ئەو ئاواتانە جێبەجێ ئەکەم. ئەو کات وەفای من بەرامبەر ئەو بریتی بوو لە وەفایەکی ڕاستەقینە. بریتی بوو لە مامەڵەم لەگەڵ وەفاتی ئەو مامەڵەیەکی دروست بوو. بەڵام جاری وایە تۆ کەسێکی نزیکت ئەمرێ هەتا لە ژیانایە دڵ قسە لەگەڵیا نییە. هەتا لە ژیانایە عەزێتیەی. دوایی کە مرد ئەچی کێلێکی گەورە لەسەر گۆڕەکەی دروست ئەکەی. دوایی جلی ڕەش لەبەر ئەکەی هەتاوەکو 40 ڕۆژ و دوو ساڵ جلەکان داناکەنیت. چیت پێ بەخشی؟ بۆیە مردن یەعنی پێش خۆی و دوای خۆی پەیامی زۆری پێمانە. زۆر باشە کاک تاریق زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین ڕاستە ئەمانە ئەو ڕێگایانەیە کە ئیتر ئێمە ئەبێ هەموومان چاوەڕێی کەین چونکە مردن سروشتیە یانی هەر کەسێکیش کە ئەڕوا لە ژیانی تۆ ڕاستە داخێکی گەورەیە بەڵام ئەوە نابێ ڕێ بەربەستێک بێ کە من ژیان بوەستێ لە لای من بەڵام زۆر جار دابونەریت و ژینگەکە وا لە تۆ ئەکات کە هەمیشە ئەم مەرگەساتە هەمیشە ئەم خەم و داخە لە دڵی تۆیا بمێنێتەوە ئەگەر تۆر باسی میللەتی خۆمان بکەین لە زۆربەی ناوچەشمان هەیە لەوانەیە بە دوو مانگ و سێ مانگ ئەم بابەتە بڕوا بۆ لە دەزانی کەسێک بۆ ئەگەر تۆ ئەمە خۆشت ویستی لەسەری نەبێ چواردەورەکە و ویستیان لەسەریەتی بۆ لەبەرەوەی پێی ئەڵێ عەیبە تۆ دوێنێ براکەو لە دەست چووە باوکت لە دەست چووە دایکت لە دەست چووە ئەمڕۆ چویتەتەوە سەر ژیانی ئاسایی خۆت بۆیە ئەم کەسە هەبێ هەمیشە ڕەشپۆش بێ هەم کەسە هەبێ هەمیشە لە هەموو بابەتەکان دوور کەوێتەوە هەم کەسە هەبێ لە ژیانی کۆمەڵایەتی دوور کەوێتەوە ئەمە وای کردووە کە چواردەورەکە وا لە تۆ بکا هەمیشە ئەم بابەتە لای تۆ زیندوو بێ هەژینا ئەمە ڕێگای خۆی هەیە و سروشتیە و ئێمە بێ هەموومان ڕووبەڕووی بینەوە و بتوانین ژیانی ئاسایی خۆمان ڕێگەی پێ بەین کەواتە نەریت و ئەو بابەتانەی کە هەیە تا چەند کاریگەری هەیە؟ نەریت کاریگەری هەیە بەڵام زۆر شتی کەش هەیە گەر ئێمە لە ڕێگەی کۆمەڵگا بوەستین و نەریتی کۆمەڵگا بوەستین دوا ئەکەوین ئێمە کۆمەڵگایەکی مەرگ دۆستین ئێستا لە کوردستانا یانی جاری وایە دوای 40 ساڵ دوای ڕوودانی کارەساتێک هەموو ساڵێ ئەم لاپەڕانە هەڵئەینەوە شادیەکان هەڵنایتەوە و بەشێکی ئەمەش لەوە ئەچێت یانی شتێک هەبێ، هێڵێکی گشتی هەبێ بۆ ئەوەی ئەم میللەتە بەردەوام لە مەرگا بێڵیتەوە بۆ ئەوەی بیری ژیان نەکاتەوە. بەردەوام لەگەڵ شەهید و لەگەڵ قوربانی و لەگەڵ مردن و لەگەڵ مەرگ و لەگەڵ گریان و لەگەڵ مۆسیقای غەمبار و بۆ ئەوەی بیر لە ژیان نەکەینەوە، بیر لە ئایندە نەکەینەوە. یەعنی. بەڕاستی کۆمەڵگا نەریتی زۆری هەیە کە چەوتە. ئێمە زۆر جار باس لە کولتووری کوردی ئەکەین ئەڵێن پابەندین بە کولتووری کوردی و نەریتی کۆ ڕەسەنی کوردەواری. ئێ نەریتی ڕەسەن دەیان نەریتیشی تیایە کە نە هەر ڕەسەنە لە نەریتی کوردەوارییا. یانی نەریتێک کە قاچی من ببەستێ لە بەرەوپێشچوون، نەریتێک کە دڵم بخاتە ناو قەفەزێکەوە نەتوانێ حوڕیەتێک وەربگرێ و جوانیەکانی ژیان، نەریتێک کە من وا لێ بکا لە بەرامبەر ئەوەی کە پێم ئەڵێن عەیبە نەتوانم کەسابەتێکی حەڵاڵ بۆ ماڵ و منداڵەکەم بکەم، ئەو نەریتە کەی نەریتی ڕەسەنە؟ دووهەم، ئێمە مرۆڤین، یەعنی یەکێک لە جیاوازەکانی مرۆڤ جارێکی کەش ئەیڵێمەوە بریتیە لەوەی ئەبێ بوەستێ لە بەرامبەر ئەو شتانەی کە چەوتن، ئەی کێ ڕاستی ئەکاتەوە؟ تا کەی ئێمە کۆمەڵگایەکی مەرگدۆست بین؟ تا کەی کۆمەڵگایەکی غەمبار بین؟ تا کەی کۆمەڵگایەکی غەیرە بەر یەعنی نابەرهەمهێن بین؟ یانی ئەوەندەی کە دڵمان خۆشە بەوەی یادی مردووێکمان ئەکەینەوە، ئەوەندە دڵمان بەوە خۆش نییە دوای ئەم مردووە چ داهێنانێکمان کردووە، چ هەنگاوێکی بەرەو پێشەوەمان ناوە. ئەوەندەی دڵمان بەوە خۆشە وێنەی کاولکارییەک بڵاو ئەکەینەوە، ئەوەندە دڵمان بەوە خۆش نییە و هەوڵ ناین لە دوای ئەم کاولکارییە چی بنیات ئەنێین، چ گۆڕانکارییەکمان لەسەر ئەو زەویە کاولکراوە کردووە. ئەوەندەی ڕەسمی مردووەکان و شەهیدەکانمان هەڵئەواسین، ئەوەندە یەک لەسەر سەدی ئەوە ڕەسمی داهێنەرێکمان نییە کە گۆڕانکاری بەسەر ژیانی ئێستەی ئەم مرۆڤانە ئەهێنێ. ئێ باشە. خۆ ئێستا ملیار چەند ملیار حەوت ملیار خەڵک لەسەر زەویە لەوەچە سەت ملیار خەڵک هەبووبێ و ڕۆشت. ئەم حەوتەش سەت ساڵیکە کەسی نەماوە نە تۆ و نە تۆ و نە من کەسمان سەت ساڵیکە نەماوین. ئەمە حەتمیەک و حەقیقەتێکە. بەڵام چەنە خۆشە ئێمە لەو ژیانەی کە هەین کاتێ خەڵک لە تەنیشتمانا ئەمرێ و ئەو کاتێک کە ئێمە ماوین شتێک بکەین کەسەکانی دوای ئێمە کاریگەری مەرگ و مەرگەسات لەسەریان کەمتر ببێتەوە. بۆیە نەریتەکان ئەویش ئەبێ بە پێوەری عەقڵ و بە پێوەری مەسڵەحەتی ئینسان. مەسڵەحەتی ئینسان لە چیایە؟ مەسڵەحەتی ڕاستەقینە پێویستەکا مرۆڤ بەدوای ئەو بابەتەیا بڕوا. ئەمەشی کە بڵێین 100% نابێ هیچ گوێی بەینێ نامەنتیقیە. ئەبێ قسە لە واقیعی کۆمەڵگای خۆی بکەین. نە من و نە تۆ و نە هیچ کەسێ ناتوانێ 100% گوێ بە کۆمەڵگا نەیەم. بە سنوورێکی دیاریکراو. تەعزیە چەند ڕۆژ بوو؟ هەر ئەوەی کە تۆ ئەڵێی ئێستا لە کۆمەڵگای خۆمانا لە شوێنی وایە لۆچێ مانگێک بەردەوام بێ. جاران یەک هەفتە بوو. دوای بوو بە سێ ڕۆژ بەیانی و ئێوارە لە دوای بوو مزگەوتا بە ڕۆژێک. ئەمانەوە نانیان دروست ئەکرد. بەیانی هەتاوەکو ئێوارە. نەریت بوو یا نەریت نەبوو؟ ڕاستە. گۆڕیمان یا نەمانگۆڕی؟ کراس بە سێ ڕۆژ بەیانیان. کرا بە دوو ڕۆژ، کرا بە یەک ڕۆژ. یەک ڕۆژەکەش جگەرەی نەما. تیا نەما، خواردنی تیا نەما. لە مزگەوتەکان نازانم لە یادتانە یان نە، تەپڵێک دانرا لە بەیانیەوە هەتاوەکو ئێوارە خزمەت وا ئەکرا. ئێستا بەهۆی کۆرۆناوە یەک ڕۆژەکەش یەک نەما. یەک ڕۆژەکەش رەکەش نەما. نەما. کەواتە ئەم نەریتە نەریتێکی ڕاستەقینە نییە ئەگەر نەبێت ژیان لە من تێک بات، ئەگەر نەبێ ئیحترامی من بۆ مردووەکە نەبێ. هەندێ نەریت هەیە، هەندێ داب و نەریت هەیە خۆمان بەرگێکمان کردووە بە ناویا، ناوێکی درۆینەمان لێ نووسیوە، نووسیومانە خۆشەویستی مردوو. باشە کەواتە کاک تارق ئەم بابەتانەی کە تۆ باسی لێوەکەی هیچی ناچێتە چوارچێوەی ئەوەی کە تۆ وەفایەکت هەبێ بۆ مردووەکەت کەواتە چی وەفایەکە بۆ کەسەی کە تۆ لە دەستت یاوە؟ باشترین وەفا بۆ مردوو بۆ خۆی بریتیە لەو چاک لە تەواوکردنی ئیشەکانی، ئیشە چاکەکان ئەگەر تەواوی نەکردبێ، بریتیە لە لێبوردنی ئەگەر مافێکی تۆ بەسەر ئەوەوە هەبووبێت، بریتیە لە هێنانەدی ئەو خواستانەی کە ئەو لە ژیانا بۆ مرۆڤەکانی تر هەیبووە، بریتیە لە چاودێریکردن و بەدەمەوەبوونی کەسوکارەکەی و ئەو خەڵکانەی کە ئەو لە دوای خۆی بەجێی هێشتووە، ئەگەر ئەم بمایە ئەبووە مایەی یارمەتیدانی ئەو، ئەمە ئەو وەفایە کە ئەکرێ مردوو لە لە بابەتی وەکو کارەساتی ئەنفال و هەر کارەساتێکی تری مرۆییا، وەفا بۆ ئەوان بریتیە لە گەڕان بە دوای هەڵکێشانی ئەو ڕەگەی کە لە ناو بیرکردنەوە و ناخی مرۆڤەکانایە کە ئەبێتە سەرچاوەی ستەم. بەڵێ. ئێستا گەورەترین وەفا بۆ ئەنفال، ئەنفال بەرهەمی ستەمە، ستەم لە عەقڵیەت و بیرکردنەوەیە، ستەم لە هەست و ناخە، ستەم لە دڕندەیی مرۆڤ و لادان لە سروشتە ئینسانیەکەی. گەورەترین وەفا بۆ ئەنفال من ئەڵێم یەک یادی نەکرێتەوە. بەس ئەم ڕەگە هەوڵ بەیە لە بیرکردنەوەی تاکی کوردیا، دەسەڵاتی کوردیا دەربهێنی کە ستەم هەر کەسێ بیکات هەر ستەمە. کاتێ دەسەڵاتت پاک ئەکەیتەوە لە ستەم، وەفای هەرچی ئەنفال و هێنە داتەوە. کاتێک کە دەیان مرۆڤ ناخیان پاک ئەکەیتەوە لەوەی حەز کەن ئازاری خەڵکی تر بەن، ئەوە گەورەترین وەفایە بۆ ئەو کەسانەی کە بە هۆی ئازاردانی کەسانی کەوە گیانیان لە دەست داوە. ڕاستە. بۆیە ئەبێ ژیان دروست کەینەوە، ژیان دروست کەینەوە بۆ ئەوەی ئەوانەی کە ژیانیان لە دەست داوە دڵخۆش بن، نەوەکانی ئەوان دڵخۆش بن. باشە دەستەکانت خۆش بێت. دەستە خۆش بێ کاک تارق وەکو دوایین پرسیار بۆ کەسوکاری ئەنفالکراوەکان تاوەکو ئێستاش ئەوان لە چاوەڕێی هێنانەوەی ڕووفاتی ئەنفالکراوەکانیانن، لە چاوەڕێی هێنانەوەی تەرمی ئەنفالکراوەکانیان و کەسوکاریانان، بۆ ئەوان چی بکەن لە ژیانیانا؟ ئەو چاوەڕوانیە یەکێکە لە ناڕەحەتیەکان کە ناتوانین بڵێین لەبیری کەین وەکو مردووی کەسەکەت چونکە خەم و خەفەتەکەی لە یادە بەڵام مرۆڤ لەوەشا ئەتوانێت چارەسەری خۆی بکات دەیان خەڵکمان هەیە لە ئاوا ئەمرێت ون ئەبێت یانی بابەتی ونبوونی مرۆڤ و تەرمی مرۆڤ بابەتێکی تازە نیە کارەساتی بوومەلەرزەیەک دێت ئەسڵەن ئەبێ بە ژێر زەوێ تۆ هەر نازانی ئەم تەرمەت لە کوێیە. ڕاست. ستەم دەسەڵاتەکەی ئەو جارە نەما، عێراق نەما، هەموو شتێک گۆڕا. ئێستا ئەبێ خاوەنی ئەوانەش بڕوایان وابێ کە مردووەکەیان کۆچی دوایی کرد. جا زەوی بۆ مردوو هیچ فەرق ناکا. لێرە بینێژی، لە عەرعەر بینێژی، لە دێکەی خۆی بینێژیت، لە شارەکەی خۆی بینێژی، لە سەر قەبرانێکی کە بینێژی هیچ فەرق ناکات. ئەو مرۆڤە ئێستا جەستەکەی لە خاکەوە بوو، تەسلیم بۆتەوە بەو خاکە. لە هەر شوێنێک هەیبێ دڵنەوایی خۆیان بەمە بەن. لێرەش وایە من هەر ئەم کرد بە ژێر خاکەوە ئێستا لە ژێر خاکایە. ئەوەی کە لە ژێر خاکا نییە ڕۆحەکەیەتی. دەسەڵاتی بەعس بێ و دەسەڵاتی کوردی بێ و دەسەڵاتی هەرچێک بێ ڕۆح لە زەویا نییە تازە. لەبەرئەوە خەم و خەفەتی ناوێ. ئەوی کەش جارێکە ئەم دیدە زەڕوورە. ئیتر وای لێکا قەناعەت بەوە بێنێ کە مرد کۆچی دوایی کردووە، ئێستا ئەویش لە زێر زەویایە وەکو ئەوەی کە هێناومانەتەوە. دوو پرسیارەکەی تری لێ ئەکەینەوە تاکە ئەویش چاوەڕوان کە چی دەست ئەکەوێ. چەند ساڵ ئەم یادە، چەند ڕۆژ و ئێوارە و شەو ئەم یادە دووبارە بکاتەوە بۆ خۆی، هیچی دەست ناکەوێ. ئێ ئەبێ بگەی گەشتبینە دوای سی ساڵ گەشتبیتە ئەو قەناعەتەی کە من سی ساڵ ئازار ئەچەژم ئیتر بەسە. ئیتر بەسە. باوەڕکە من هەر ئەوە ئەڵێمەوە. ڕۆحی هەر یەکەیان بهاتایەتەوە لای دایکی، لای باوکی، لای براکەی کە ئێستە ماوە، نەخێر لای نەوەکەی، پێی ئەوت ڕابوەستە. ئێمە هەموومان قوربانی ئەوە بووین کە ئەم وڵاتە ژیانی تیا نەبوو، ئێوە بژین. ئێوە بیرکەنەوە بەرەو ئایندەیەک کە بژین، کە تاموچێژەکان لە ژیان وەرگرن، کە بەرەو پێش بڕۆن، کە ستەم لە کۆمەڵگاکەی خۆتانا مەهێڵن. دەی ئەمەش کە دایکێک، کە باوکێک ڕازە ئازاری هەیە. ڕۆڵەکەی سی ساڵە ڕۆشوە ئێستا هەر ئازاری خۆیە ئەمەش ستەمە لە خۆی ئەکات جا فەرقی چیە؟ ڕاست. مرۆڤ چ ستەم لە غەیری خۆی بکات چن لە خۆی بکات من پێویستە کە ئەمڕۆ ئیتر هەستمەوە بچمەوە ناو ژیان کاتێک کە ناچم ستەم لە خۆم ئەکەم ئێ ڕاست. نابێت ستەم لە خۆم بکەم من ئێستا ئەڵێم بۆ فڵان کەس ستەمی کرد بۆ فڵان دەسەڵات ستەمی کرد ئێ منیش دەسەڵاتم بەسەر خۆما هەیە دێم ستەم لە خۆم ئەکەم هەندێ حاڵەتیش هەیە ئیتر دایکەکەی زۆر عاتفیە ئەم قسانەی ئێمە هیچ جێگەیەکی نیە بۆ ئەو ناتوانین ئەمە بهێنینەوە سەر ئەم هێڵە ئاساییەی ژیان کردن، ئەو کاتە کەسەکانی چواردەوری ئەبێ زۆرترین خۆشی پێ بەن بە پێکەنینە، بە چیرۆک گێڕانەوە، بە دوورخستنەوەیە لە واقیعەکە، ئەوان یارمەتی بەن کە تۆزێک لەم غەمە بیهێننە دەرەوە.